Рок-Хухой. Рок-Хухой. برنامه Рок-Хухой برنامه که تایبه تلکومار تیوی اصر مافی امرو کشکو ملایت فکن حوره من به خوشویستی کومار تیوی لبرنامه امزاری و خویده میوانداری برز و خوشویست برز ماموستا نزار کوستانی نوسر و چاودری سیاسی لولاد فیلندا برز کوستانی بخیر بیتو سرسر و سرچاوان با برنامه و خوی لکومار تیوی زور سپاس برز و سلام هی با بینران و بسرانی کومار تیوی و هیوای سرکتان با دخوازی یکم پرسیار بمشوی رو بروی برستان کموها دوخی استی روشلاتی کردستان برستان چون دبینن؟ والله به حقیقت روشلاتی کردستان استا پینا و تا قناقی چی نوی و لو قناقی که لام وای ماوی چی زوری پیچو لحالتی چی پسیوی داما بو وو به هوی لیک ترازان و پرشو بلاوی هز سیاسی کان و نبونی گتاری چی کنکریت و مشخص و دیالی کراو بو کمالانی خلق البته شتی که هیا اویش اویا بیگمان او آلو گرانه که لدورو بری کلستانی روشلات روددن راستخو نراستخو شوندانه ربنو کاریگر یعنی شونی شوندانه ری تأثیر چی دیالکتیکی لسر بارودوخی کلستانی روشلات یندان آوا خلق کش لحد دیگی وکو فنره که هنده ان فشار بو هاتوا فشاری اقتصادی فشاری سیاسی فشاری کمالایتی چوزانم همو هنده هم شهر باید که لحالتی درپریندن لحالتی راپریندن لحالتی خود درباز کردن این لو بارو دو خدا باید هرچند اما استر راست و خونه نو کمالانی خلق دانیم بلان به هوی اوکا
پیوندی من هی و به هوی او که با خود شاعران و روح من لبی علنا و ملت کمان آیا انشالله و بخش به بمرز که بتوانن رباز و رجای ببین نوا که ما فکان یا او ما فانه که گلی کرد پیستیتی ما فلانی کم سر تایکانی بدز بینن جا فرمو پسیار کن که شیده که نوا که بچشی و یک وکو خوتن وکو کسی که چاودیری سیاسی بابلین روکی رو داوکان داوزی که که من بخوم اگه در بدقه بچرکه بسانی بروش و عفته بدبادا چونیان بوده که برستان وکو بخوتن زنن استه روش حالاتی کردستان پیوستی بچه آلترناتیبی که یا خود پیوستی بچه تئوری که بوی که بتوانین او چشو من ملانه که لناو خلق دهن به هوی هبونی جریان سیاسی کن به هوی هبونی او انشعاب و تزاده که لنو جریان سیاسی کن روش حالات ده هیا سب که این بوی که ام چشو من ملانه کم تر ببنو گل لناو خوی روش حالات ضررمند نبه براستی کلتوری چی زور سقط لنیو رخ راوکان مانا بگشتی و بتایبت هز سرچکانی ربرایتی جولانوی ملی دموکراتیک یا نتوی دموکراتیک یا اوانی دی که چپکان لروشالات عبدی دکری بگو من اما لپیش پیوستی من با وحیه که او کلتوری آغا سالاری و ناو چگرائی و او جورشتانه بگوریم با وی که انسان سالاری بی با وی که پیمانوانه بی چه سکرتر حتا حتا هرده به سکرتر بی لناو رخ راوکانه کسانی زور لیوشاو و لیهات و حلکوتو هن که دتوانن رولی باشتر بجیرن و او کلتوره که کردستان بشیوه چی نراست خود دابش کراوه لنیوانی نازانم باکور و باشور و جنوب و چی پیدلن ناوند و اوانه او کنتوره لابین و بو اوی که خلقه کمان بخینه سر شقامکان و هندریان بین بو ورگتنی مافکانی پیوستیان با آلترناتیوه که آلترناتیوه که اکتیو بیه به حقیقت اگر در صلاحات هبو اگر اکتیو بوی خلچ جواب داداته و خلچ درجه نصر شقامکان و راست او حکومت هیچ که تحمل نکا بلان نشتوانه هر آواش ادامه بده بوس ابدا خلچ کش نتوان هر بوشه و حتا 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 قیامت الاواب بشی یعنی تو نتوانی لهمون ما فکر سرتایی انسانی بپی ما فکانی مروف بپی ما فکانی که لولاتانی دموکراسی هیا اتو لهموش تک بی بش بی بحر بی بویا لوانه لبطالایی دموکراتکان لبطالایی کمالکان که توشی او شعب و اشقاق و گذیاب و نوانه بون رخراوی دیکا پیدا بو بی که هشن بلام اوانه اوانش نتوانن بوشی و ببنا دیناموی را پراندنی کمالانی خلق هر وقت هستن نیانتوانی و بویا کمالانی خلق بدوی بدیلی چی نرمتر داده گرن بدوی بدیلی داده گرن که معتدل تر بیه با خود زانی او رو نصفر نه هزار کاری نیه دوری نماوه نرش نصفی نیه لو بینه دا لو نیوانه دا رنگکانی دی که هن نمرکانی دی که هن آلترناتی و هیزی دی که هن که هیوادارن هیزک پیدا به با هوی روناک بیران و وکیلکان و ادیبان و سیاست مداران و رسوزانی گلکمان هنرمندان و اوانه بتوانن لدوری یک خربن و لرگی او کسانه کلنه و نظامه جو دادن و لوانه حجبن که هر نه یعنی به جو بدن که جوشان نگرتوه و بچاوی چی داجر کرانه و داجل کاری و داجل کره و تاولن تو کمان کن. ایواش انتی دارم. بلام هیوادارم بر حال بتوانین لو حالت که توشی بوین خود دزانی و کو آبی هستیک. اگر مرواره بری، اگر حرکت نکه، اگر پر نبی، هر دمنیت و قوزلیتی حال دنیه. ببروای من او رو او هزانه اگر بخواهن نتنوه که نتونه تو هتایسته اوانی هرچین و سران و هلرمندان و شعره و
گەورە پیاوان و دڵسۆزانی ئەو نەتەوەیە بە ئاینداری و بێئاینیەوە داوا دەکەن کابرا لەسەر کورسی بەسەڵات حازر نییە بێتە خوارێ و یابیدا بەیەکێ دیکە یا بە شێوەیەک ڕێکەون تا ئەو ملەتە لەو حاڵەتە نەجاتی بێ بۆیە پێم وابێ لەوانەیە بەدیلێ دیکە ببێت لێرەدا ئەو بەدیلەش پێم وابێ لە ڕێگەی ئەو کوماری خوازانەوە دەتوانن زۆر موثر بن بە مەرجێک کە ئەوانش هەر پاراوگەنشی نەبن و لە پشتی مێز و لە پشتی کامپیوتردا نەنیشن بەڵام دروستە کامپیوتر ئەو وەسیلەیەکی باشی پەیوەندی ئەرتباتیە بەڵام دەبێ لە باری فیزیکیشەوە یعنی دەرکەون لە نێو کۆمەڵانی خەڵک دەرکەون لە ئەنجومەنە ئەدەبیەکان دەرکەون لە کۆڕ و کۆبوونەوەکانی خەڵکیا دەرکەون لە نێو مزگەوتەکان دەرکەون لە هەموو جێگا یعنی خۆ دەرخەن بە هەموو ملەتەکەمان بە هەموو توێژەکانیەوە بە هەموو چینەکانیەوە هەرچێکی لە دەست دێ دەبێ لە دەوری ئەو ئالتەرناتیڤە کە جەنابی شارەت پێکرد هیوادارم کۆبنەوە زودنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان پێی ئەنێتە بۆ سێومی ساڵ لە کار و تێکۆشانی خۆی لە هەموو بارێکی لە جۆستێکی میدیایی بە هەموو هێز و توانای خۆی هەوڵی داوا تا ئەم نەقاشی کە لەگەڵ دابێ میدیا و هەموو کەرستانی کە لەبەردەستی داهەن بە شێوازێکی سەردەمیانە کەڵکیان لێوەربێ و بانگەوازی بۆ ئاشتی و دیالۆگ لە سوارچەوەی ئێرانی ئێستادا بکە چۆن ئێمە بینیمانە کاتێک بە درێژایی 62 ساڵی ڕابردوش کە لە چوارچێوەی ئێرانەدا گەلی کورد بەرخۆردانی کردووە بۆ دیفاعکردنەوە بۆ پاراستنی ڕەواج خۆی بووە بەس لە هەمان کاتیشدا ئێمە دەبینین تا ئەمڕۆ ئێمە نەگەیشتوینە ئەو ئامانجەی کە گەل پێویستێتی لە ڕۆژهەڵاتی کوردستاندا بزتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان بە شێوازێکی سەردەمیانە هاتووە باس لە ئاشتی و دیالۆگ دەکات پێشنیاری بەڕێزتان تێبینی بەڕێزتان چییە داواکاری چیە لە جەریانە سیاسەکانی تیری ڕۆژهەڵات بەهام وەکو بنەماڵەی گەورەی دێموکرات و وەکو هاوڕێیانی کۆمەڵی خۆشەویست و بەهام جەریانە سیاسەکانی تەرێش وەڵای کێشەکە ئەوەیە کە با ڕاست لە هەدەفەکە بدەین ئەگەر لە خوار هەدەف و لە ژێر هەدەفتدا شتەکە ناپێچی واقعیەت ئەوەیە بەداخەوە دوێڕای ڕێزمان بۆ خەباتی شێلگیر و شۆڕجەرانەی ئەو هێزە سیاسیانە کە دەیان ساڵە خەبات دەکەن لە پێناو ئازادی گەلەکەمانە لە ڕۆژهەڵات کێشەکە لێرەدایە ئەوان ئابەم کەلتورەوە کە لاوەڵی ئیشارەم پێکرد بەداخەوە بەم کەلتورەوە زیاتر خۆیان نەبینین ئێستاش هەنێکیان لە دنیای خەیاڵی خۆیانان کە 30 ساڵ پێش چۆن لە خیابانەکانیان کرد بژی حیزبی دموکرات نیشاندەری ڕێی خەبات تەنیا هێزی کۆمەڵا نام وا پێشڕەوی گەلە ئەوانەش دروشمی پیرۆز و بەجێن ئێستاش بەڵام دەزانی ئێستا ئیدی شتی دیکە دەبێبێت هەروەک دنیا لە هەموو بارێکەوە گۆڕاوە بەرەو پێشەو چووە حیزبەکانەمەش دەبێت لەو حاڵەتە دەرچن دەبێ پشتی ئەو هێزانە بگرن وا لە ژوورێن داوا دەکەن ڕێگایەک پەیدا بێ بۆ چارەسەری کێشەی کورد چونکو لەنێو نیزامی کۆماری ئیسلامیشدا خۆیمە لە شەیتانی گەورە مهمتر نین لەکنە خۆیمە هەر لەو وڵاتەین و لەو نەتەوەین و لەو تێکەوەین و ئەوانش دەبێت تێبگەن لە واقعیەتە وەلۆ لە سیستمی ئیدۆلۆژیە کێشەکە ئەوەیە چێ زۆر رادیکالەکانی چەپ چێ فەندامینتالیستە ئیسلامیەکان لە سیستمی ئیدۆلۆژیە بەڵام من چۆن بیرەکەمەوە خۆم بەحەق دەزانم بیری دیکە ناحەقە و غەڵەتە ئەوانش دەبێ ئەو فکرە لابەرن وەک چۆن لەگەڵ ئەمریکا و توێژەکەن وەک چۆن لەگەڵ ئەملا ئۆلا و توێژەکەن دەبێت لەگەڵ کوردیش بە شێوەیەک دیالۆگ بکەن باشترین ڕێگای چارەسەری هەر کێشەیەک لە کۆنەوە تا ئێستا چاولێکردن و بزەی سەرلێ و وتووێژکردنە چونکو ئەگەر ئەو هەموو شەڕ و کێشە کرات نزیک 50,000 شەهید درا لەوانەیە لەوانش لەوانەیە بڵێن 23 بەرابەر بە قەولی ئەو تێزە کە دەڵێ پارتیزانێک بۆ 23 دەیان 1000 کەس تێدا چوو بێ نەتیجەکەی چییە؟ نەتیجەکەی هەر بەدبەختی ماڵوەرانیە بۆ نەتەوەی نەتەوەکەمان بە گشتی بە تایبەتی نەتەوەی کرد بۆیە هیوادارم لایەنەکان زۆر سەراحەتان پشت و پەنای ئەو کۆماری خوازانە بگرن بە شێوەیەکە هیچ کەس هیچ لایە بریندار نەکا بە شێوەیەکە هەمومان
استراتیژیەکەمان بکەین سەرچێوێکە هەنگاوەکانمان سەرکەوتنە بە چەند کۆناغ و بە چەند جەبهە و بە چەند بەرەدا سەرەکەوین بۆ ئەو لووتکەیە و هیوادارم خوماری خوازەکان بتوانن ئەو بەتاڵایە پڕکەنەوە وەلۆ ئەرچێکی زۆر گرانە بەڵام ئەرچێک گرانیش ئەگەر کەرەستەی باش و بە قەولی خۆت فەرمووت ڕۆڵی میدیا ئەوڕۆ زۆر ڕۆڵێکی سەرەکیە لە هەموو شتێکە دەتوانن ئەو بەتاڵایە پڕکەنەوە و ئینشاءڵا نەتەوەکەمان ئەلەو حاڵەتە کە تێیدا ماوەتەوە و بۆکسەوات دەکا یعنی نە پێشەوە دەڕوا نە بۆ دواوە دەتوانێت بچێتەوە نەجاتی بێ بەڕێز کوێستانی ماوەی یازدە ڕۆژە پێم باشە ئاورێک بێنەوە بەشەکانی تری کوردستان لە ناواندا بۆ ماوەی یازدە ڕۆژە کوبانی مەعاسرەیە خەریکە لەوێ جینۆسایدێکی عالەمی دەکرێت بۆ کاری چییە بە بڕوای بەڕستان تا ئەم خولەکەشی لەگەڵدا بێ وڵاتانی ڕۆژئاوا بەتایبەت ئەمریکا ئەوانە ڕاستەوخۆ ناڕاستەوخۆ پاڵپشتیان نەکردووە لە کوبانی لە هەمان کاتیشدا وڵاتانی زلهێز بەتایبەت لە نێواندا دووبارە ئەمریکا دەیهەوێ سوپای ئازاد و سوپای ئازادەی کە دژ بە ئەسەدە لە ڕوانگەی خۆیانەوە دەیانەوێ ئەوان تەیارکەن لە بواری چەکوچۆب و کەرەستە نیزانیەوە پیشناری تۆ چییە بۆگەل سەبارەت بە کۆبانی لە ڕۆژئاوای کوردستان کە یازدە ڕۆژە لە مەعاسرەدایە پێت وایە لەبێ زریانە سیاسیەکانی ڕۆژهەڵات لەنێواندا بەشەکانی تری کوردستان بەتایبەت باشوور کە دوو هێزی سەرەکی تێدان وەکو پارتی وەکو یەکەتی نیشتیمانی کوردستان کە ئەم ڕۆحەم چەکوچۆڵەکان هەیە چی بکەن بۆی کە نێڵین زیاتر لەوە کۆبانی ببێتە قوربانی ئەم هێزە تروریستیانە والله وەکو کوردێک لە هەرچۆی دنیا بین پێما بێ و هەستە و سۆزەمان هەیە لەبار عاتفیەوە کە وەختێ ئەو گەلە بەشخرا و مەزلوومەمان ئاوا دەکەوێتە بەر هێرشی وەحشیەکانی سەردەم هەڵوێستمان هەبێ حەرەکەتی بۆ بکەین چشت و پەنای هەر کەس هەرچێکی لەدەست دێ ئەوە بکە ئەمە وەکو عاتیفە وەکو کوردێک بەڵام هەر وەک کوردێک بێ بارەکەی دیکەشی لێک دێەوە با سەراحەتەن عەرزت بکەم پێش ئەوەی کە ئەو کانتۆنانە دامەزرێ و پێش ئەوەی کە هەمووی ئەو شتانە بێ با زۆر سەراحەتەن عەرزت بکەن کێشەکە زۆر لەوە قوڵترە ڕاستە ئێستا لەبار لۆجستیکیەوە و لەبار ئستراتیژیەوە و لەبار ڕێگەی عەرزەوە کوبانی لە نێوان ئەو کوبانی بەشەکانی دیکەدا عەرەب هەن عەرەب نشین هەن چوون بەنێو ئەوێدا فانتۆمت نییە میرگت نییە پێدا بچی یارمەتیان بۆ بکەی چۆن دەچی ئەسڵ نەمە خۆی چێشەیە کە خۆ بەناو خاک کردچێش ئیجازە نادا هەر وەک سەرۆکی هەرێمی کوردستان باشی باسی ئەو شتێک کرد بەڵام لێرەدا کێشەکە وەیە ئەو دۆستانەمان پێمابێ زیاتر دەبێت درگای پەرلەمانەکان درگای یوئێن درگای بەتابە دەچێت وروپا کێسە دەورێکی ئەسلی هەیە زیاتر ئەو درگایانە بکوتن ڕاستە ئەوان بەو بیر و بۆچوونەوە کە کوردستانی باشووریان ئەوێ بەو بیر و بۆچوونەوە کوردی باکووریان نەویستووە ئێستا شەرەوە فکری نازانم کە پێشتر تورکیا ئەو تەبلیغاتە ناڕەوایی کردووە زۆر پەرلەمانتار هەن ئەرەو فکر لە مێشتیاندا هەیە هەروە دەزانن پێکاکای 20-30 ساڵ پێشە ئیتر فکر لەوە ناکەنەوە کە بابە پێکاکا ئێستا چەند ساڵە درگای دیالۆجی کروەتەوە پێکاکا ئێستا دیموکراتیانە ڕەفتارەکا و ئەو وەختەش هەرچی بووە بووە بلاخەر لە هەموو لایە لە هەردوو لایەش بووە هەڵە بووە واقعیتێکەیە لە هەڵەدا بووە بۆیە ئەمن نامێت ئەوە بڵێم کەسێک کە بە قەولی فارس دەڵێ کاڵەکە خوا و دەبێت لە پێی دەرزەکەشیا دانیشێ بەڵام دروستکردن ئاوانە ئەو کانتۆنان ئاوا بەپەلە و ئاوا لەباتی ئەوەی هەماهەنگی خۆڕێکخستن هەبێ هەروەک ئالاکەمان بەداخەوە قەرار بۆرە و ئالا بێ کە لە لەندەن ئالاکان تەسوبیتوە ئالایە بواە 20 ساڵە هاوارەکەن لە قسە نەکرا بەداخەوە لێرەشەوە هەر بە قسەی کەس نەکرا جۆ لە کەس نەگیرا بۆی ئاوا ئێستا بەداخەوە ئەو قارامانانەمان ئاوا بە تاکوتنیا ماونەتەوە دەبینی وەحشیەکانی سەردەم دیسانەوە دەیڵێن بە هەموو هێز و قودرەتیانەوە لەو خەڵکە مەزلومە دەدەن بەڵام چ ڕێگایەکێ پێدرا چ ڕێگایە تەنیا ڕێگای ئاسمانی هەیە خۆ تورکیەش یارمەتیان نادا ئەو بۆ خۆی جۆرێک یارمەتی نیارەکانی داوەت هەیە ئێستا نیارەکانی کورد بەتایبەت ئەو جەماعەتی داعش و ئەوانە
بۆیە ئێستا هیچ ڕێگایەک لە بەرخۆدان و لە کاری دیپلۆماسی زیاتر نییە کە حکومەتی باشووریش حکومەتی هەرێمی کوردستانیش دەبێ چاو لە ڕابردوونەکە چاو لە داهاتوو بکات دەبێ ئەو ئیمکاناتە کە هەیەتی لانیکەم ئەو هۆدەی فەرمانە کە لە نێوانیان هەیە لە ڕێگای ئەو پەیمانەکانەوە بتوانێت لانیکەم سەرکوتیوانە بکە تا نتوانن لەوە زیاتر پێشڕەوی بکەن کە پێشڕەوی لەوێ بکەن ژنۆسایدێکی دیکە دروستە بێ چیزی من پێم وابێ حاڵەتێکی زۆر تایبەتی ئێستا لەوێدا هەیە ئەوە کە حاڵەتی بۆخرانی هەیە حاڵەتێکی قەیرانی هەیە هیوادارم بتوانن ئەوەنە مقاومەت و بەربەرەکانێ بکەن هەتا هاوپەیمانان پشتی جەبهەیان بۆ وای دەکتم کە کابرا ئەوەندە بریندار بێ ئەوەندەی شەکەتیکەن کە بتوانێت بچێتەوە ڕای دەڕستان چییە بۆی کە با بڵێن ئەگەر کۆنگرێ نەتەوەی چێ بوو بێ پار کە لە نێوان مانگی حەوت ئیلانۆ بانگەوازێکی زۆری بۆ کراوە کتو پڕهاتن دانیشتن وسە دانیشتن کراوە کۆمیتەکان ساکرانەوە بەبڕ ڕای دەڕستان ئەگەر کۆنگرێ نەتەوەی چێ بوو بێ ئێستا ڕۆشی ڕۆژئاوای کوردستان دنێ واندا کۆبانی ئێستا ئاوا دەبوو ئەخێمە دەبێ چاو لە مەحلولەکان نەکەین چاو لە عیلەت لێلەکان بکەن ئەوە کە پیاڵن هۆکار و هۆکردەکان بەبڕوانن کۆنگرێ نەتەوەی کورد ئاوا هەر دروست نابێ و بریا دروست بووایە خۆزیا و بریا لە دڵداریە خۆشە کە لە سیاسەتە سیاسەت بێڕەحمەوانە ئەوانە وەرناگرێت ئەی باشە تۆ کوردستانی کرد دەوێ ئێستاشی لەگەڵ بێ خابن بەو دۆستانەمانە بەو لایەنانەیە و کوردستانێکی یەک پارچە و گەورەیان ئەوێ بەڵام بەڕێبەرایەتی خۆیان هەروەک لە کوردستانی ڕۆژاوا دەبینێ وا خۆشە لە سیستمێکی پلۆرالیزمی دیموکراتی ئێمە قبول کەین هەتا کەلتورەکەمان دیسان دێڵێمەوە ئەو کەلتورە کە تێدا چەقمان بەستووە ئەو کەلتورە کە پێمان وایە هەر خۆمان ڕاستین و ئەوان دیکە ناڕاستن هەر خۆمان قارەمانین و ئەوان دیکە پاڵەوانین و ئەوان دیکە ناپاڵەوانن ئەم کەلتورە وای کردووە کە نەتوانین کۆنگرێ نەتەوەی کوردیش دروست کەین ئەجی بۆچی دروست نەبوو هەر لەسەرەوەیە تەرەفێک لەوێ هژمونی خۆی بەسەر تەرفەکان دیکەدا بسەپێنێ ئەمە وەختێک سەرەکەوین کە هەموو ڕەنگەکان پێکەوە جوانن باخچە بە عنوانی گوڵەوە جوانە لەنێو سیاسەتی شەهەر وایە دەبێ ڕەقابەتی ئازاد هەبێت دەبێ بەربەرەکانە و پێشبڕکەی ئازاد هەبێت تا بتوانی بزانی چ لایەنێک لە لایەنەکەی دیکە باشترە کە تۆ لایەنێکت بوو خۆت سەپان مەسەلەن زەمانێک ژەمە دەمان کرد حیزبی دیموکرات ڕێبەری و ڕێخەری جوڵانەوەی فلان زمانی بوو بەڵام دوایە دید هێزی دیکە هات هێزەکەی دیکەش یەکتریان بۆ تەحەمول نەکرا هەتا بە ناشکنە بێ پیشێ و براکوژیانە هاتین بۆیە ئێمە دەبێ لە پێشە بۆ کۆنگرەی نەتەوەی کورد هۆکارەکەی ببینین هۆکارەکە چییە هۆکارەکەی ئەوەیە یەکتری دەبێت تەحەمول کەین یەکتری دەبێت قبول کەین یەکتریمان تەحەمول کرد یەکتریمان قبول کرد ئەو وەختێ یەکێتی نەتەوەی کورد دروست بوو کەلتوری نەتەوەی نەتەوە پەرستی دروست بوو کە نیشتمان پەروەری دروست بوو ئەو وەختە بۆ ئێمە هیچ شتێ مهم نییە با نمونەیە کرد بۆ بێنمەوە ئەمان ساڵ نەورۆزێکمان کرد دەبێت گەلی کورد بزانێ ئەمە زۆر گرینگە ڕەنگە لەسەر میدیا ئێمە زۆرتر دەرنەکەوت بێتین چون هەنێک کەس تیۆریان قەوێ و عملیان کەمە ئێمە عملمان زۆر و تیۆریمان کەمە دەرکەوتنمان کەمە ئێمە لەلایەکەوە ئەکسی بەڕێز عەبدوڵڵا ئۆجاڵان ئەو ڕێبەرە مەزنەیان هەڵگرت بوو لەلایەکەوە لەلایەنەکان دیکە دروشمی خۆیانەدا شەری خۆیانە کرد و هەژ بوون مخالفەتیان کرد کیان بۆچی ئەوان واکن واکرد بە خۆشیەوە تەحەملمان کرد مان کاکە جان ئاوایەوەینی تۆ حساب کە 17-18 حیز بوو لایەنی کوردستان پێکەوە جەژنی نەتەوایەتی نەورۆزیان ڕێز بێت پێکەوە هەڵپەڕی نەتیجەکەیش وێبینی هەردوو لایەنی دیموکرات ئێستا لەم شارە ئێمەدا بە خۆشیەوە 5-6 خزمایەتی و زەماوەند دروست بوو لە نێوانە دەبێ ئاوا کار ئاوار بۆ شتەکە بکەیت نەگە تۆ هەر بڵێیت دروشمەکە ئاسانە متهەمکردنیش ئاسانە من بڵێم خەتای ئەولایەنێ و خەتای ئەولایەنێ بەڵام پێش هەر شتێک ئەبێ 50%، 60% بۆ خۆمان حەق دانین 30%ش حەق بۆ لایەنەکەی دیکە دانین ئەگە خۆمان بەس حەقی مطلەق زانین مطلەقیش لە سیاسەتە غەڵەتە کاک نزار جان وەکو بەڕاستان باس لە فەرهەنگ و کلتورێکی سیاسی سەردەمیانە دەکەن بەبڕوای تۆ بەبڕوای بەڕاستان وەکو نووسەرێک یاخود با بڵێن کەسێک کە کاری نووسین و وەرگێڕان ڕۆژنامەوانیش کردووە لە هەمان کاتدا وەکو چاوەدێرێکی سیاسی لە وڵاتێکی تریش دەژی
ئێمە چ بکەین بۆی کە فەرهەنگێکی نوێ کردور و دابوونەریتێکی نوێ لەنێو جەریانە سیاسەکانی ئێمەدا چێ ببێ، واتە دەست لەو خەباتە رادیکاڵە دژبێکترێ هەڵگرین. مەبەسم دێردا ئەوەیە، بۆ نمونە منی نوعی کە دەگەڵ جەریانی سیاسیەکەم، تۆی نوعی کە دەگەڵ جەریانێکی سیاسی قبول کەم و بە هاوڕێ و هاوخەباتی خۆمت ببینمەوە، ئێمە چ بکەین بۆی کە گەلی ئێمە بەتایبەت گەل نا جەریانە سیاسەکانی ئێمەی ڕۆژهەڵات کە لە باشووری کوردستان نیشتەزێنێت بە جۆرێک لە تاراوگە داماونەوە بەرەو پاسی بوون دەڕۆن، چ بکەین گەینە سەر ئەو ئاست و قەناتەیە؟ واللهی دەبێت دەورەیەک بۆ ئەو ڕێبەرانە ماندانی نوا لە کوردستانن هەمویان بن لەمسی بکەن، یعنی هەستی پێ بکەن، بیبینن دەموکراسیە کە لێرە هەیە. تۆ باوەڕ دەکەی ئەمنیش جۆرێک جۆرێک لێرە گۆڕان؟ ئەتۆ مانێڕهامێک بووە، ژورالێک بووە لێرە لەم فینلاندا، سوور و سپی، کە سوور نیشانەی چەپەکان بووە، سپیش نیشانەی لیبرالەکان و سەرمایەدارەکان بووە. تۆ زانی چەندیانێکی کشتووە کە لە 1970دا ئیستقلال وەرگ وەختە کە لینین لە شۆڕشی ئۆکتۆبرەکە لە ڕووسیا مانجی ئابنەوە چی چیەکەن؟ تۆ بزانە مانە چۆن یەکتیان چۆن تەحەمڵکرێت تاریخە بێ بخوێنینەوە، کە تاریخمان خوێندەوە دەزانین یەکتری تەحەمڵکردن چەندە سەرکەوتووترانەیە لەوەی دیکە کە لەبار فیزیکی و یەکتری ڕەتکەینەوە. چێشەکە ئەوەیە ئێمە ئەو کەلتورە کە ئاماژەم پێکرد هەتا خاوەن ئەو ڕێبەرانە بین بۆ وەس ئەوە کە هەن بەو فکرێت و ئەقلێتەوە برێک ئاستەمە. ها بزانە کۆمەڵانی خەڵک نەما دۆست و خۆشەویست و دڵسۆزی نەتەوە کەمان نەما داوانەکەن لە دوولایانی دموکراتی دوولایانی کۆمەڵا دەبینی جۆ دەگرن، بەڵام بەقسەیان ناکەن. یعنی ئەبێ ئەو ئەکرێت و فکرێتە دەبێ وەکو دەورەی کادر دەبینن، دەبێت دەورە ببینن. خۆش موثر نییە ڕەنگە ئێستا بۆ هەنێ کەس کە ئێستا جوان لەو توێژە هەیە ئەمە بڕێک ڕق بێت، چونکو ئەوانە زمانێک کە پێکەوە کادر بوون 56 یورۆمان وەرە ببوورە دینار، هەتا سەریمان چمان نەبوو پێ بخۆی، بەڵام ئێستا تۆ دەبینی 56,000 دلار و یۆرۆ لەبەردەست بێت، خۆت لێگە گۆردرێ. لەوانەیە کەسانێک هەبن ینی بەرژەوەندی شەخصی خۆیان وای کێرکرد بێتن، ینی گەلیان بۆ خۆیان بۆیان بۆ گەل لەوێ من ئاماژە بەنێو ناکەم، ئاماژەش بەزەریان ناکەم. ئەم لێرەشەوە لەو تریبوونە لەو میدیای وەکو کۆمارتیوی بەتابەت لە بەرنامەی بۆ خۆیدا دەستخۆشی ماندوو نەبوونی بە وەکالەتی تۆشە گەویستنە کردی لە ئەم زەریانە سیاسەکان و هەموو شۆڕژێرە قارەمان دەکەم. بەس بەداخەوە بەناواندا هەیە کەسانێک هەن بەدەگمەن کە بەڕاستی خەباتکردن بۆ گەل نییە خەباتەکەیان. مەبەستی بەڕستانیش ئەوەیە خەباتکەیان وەکو کەس دەیکەن بۆ خۆیانە. دروستە، ئەوە دەبێ لە سەرەتای شۆڕشە، لە سەرەتای پێشمەرگایەتیە کەسێک کە دێ دەبێ دووسێ شت فێر بێ. شتەکان ئەوەیە، ئایا خۆت بۆ خۆت دەوێ، ئایا خۆت بۆ خەڵک دەوێ، یا خەڵکت بۆ خۆت دەوێ. هەمانە هەشمان بووە لە ڕۆژی ئەوەڵەو کە هاتووە، هەر لە حەولی خۆیدا بووە، هەر لە حەولی بەرژەوەندی خۆیدا بووە. خەڵک هەیە نییە بەوە ئەوە کادر بووین لە ناوچەی ڕەبەت دەمبینی هەنێ کێشە هەبوو، هەمیشە بەلای خەڵک دەمشکاندەوە. بەرکوت با زەرەر حیزبی تدا بە چون خەڵکەکە بۆ منترە لە حیزبەکە دەمبینی کابرای کرد بە من چی بە تۆ چی جامە بۆ نمونەی هێنمەوەیانی لەمسمان کردووە. ئێمە هەتا ئەو کاتەی کە خەڵک خۆشەویستیمان ئەوەندە بەهێز نەبێ لەنێو خۆماندا دەبێت خۆمان بتوێنینەوە لە پێناونەتەوەدا. ئەی چۆن خۆت خۆت بە شەهیدکردن دەدەی؟ بۆیە پێشمەرگە ئەوەندە گەورە و مقەدەس و پیرۆزە تەنیا سەرمایەکەی جانەکەی دیدەیدا. بەڵام کابرایەکە دیکە کە دانیشتووە لەسەر سیاسەت لێرای ڕێزم بۆ ئەو خەباتەیان و چۆرەوەریان کە هەموو عمریان لە پێناوێ داناوە، من باس کەلتورەکە هاکەم، بەڵام ئەم کەلتورە چۆن ئەم نەخۆشیە چارەسەر کەین؟ ئەوەنێ ئەرسم کردتم بۆ خۆم پێم وابوو تەنیا حیزبێکەیە لە دنیادا ئەوە، بەڵام ئێستا من هەوڵاپەشێ و تەنی خۆم بە نیگابانی کۆمەڵی کولتوری کوردی دەزانم لێرە کە سەربەرزم بۆ یەکەم جار توانیمان 17-18 حیزب و ڕێکخراو کۆکێن و لێر نەڕۆزە. ئەخە زۆر هونەرە بە چەپ و ڕاستی و بە هەر چوار پارچەیەوە. ئەلێرێدایە
زور بە زەحمەتە لە توانای تااقەتی دەوێت وەکو شەهید کورقاسموی نەمرکتە کاری ڕێکخراوەیی سەختترین کارە ئەوش لەنێو کوردە کەلتورەکەمان ئاوایە لە کۆبنەوە لە مەجلی سانا قسەی زلەزلە خوتپوت دەکەین جۆم لە فارسان بۆ تانەمان لێدەن بەڵام دەبینی مناسبەت هەیە مناسبەت هەیە منداڵی سۆمال و ئەفغان لێرە منداڵی کۆسۆبۆ و بۆسنی هەرزەگۆڤین سیچلێک دێن هیمە بە هەزار زەحمەت چوار پێنجی خڕەکەیەوە یا منداڵەکە دەڵێت دایکوبا بڕە جوان مەناداتەوە یا دایکوبا ئەو تەئسیریان لەسەر منداڵەکە نەکردووە کە منداڵەکە ڕێچکەی پێشمەرگایەتی بگرێ یا ئەو کەسەی کە بە ڕابردی خۆیەوە دەمانچە بنێ بە قەولی شاعیر دەڵێ داهاتی تۆپی پێوە دەنێ یا دەڵێ ئەوە بۆ وای کردو بۆ وای کردو بۆە منداڵەکە لە منداڵیەوە ڕۆحی نیشتمان پەروتی تێدا شین نابێ بۆیە من باس کەلتورەکە کەم باشترین ڕێگە ئەوەیە ئەو ڕێبەرە بەڕێزانەی ئێمە کە زۆر زۆر چۆرەوەری زەحمەتیان چێشار ژیانیان داناوە لە پێنای بۆ نەجاتبوون لە وەزە دەبێت خۆ بگۆڕن گۆڕان ئاڵوگۆڕ خۆی سەرکەوتنی پێشکەوتنە ئەی بۆ دەڵێن شۆڕجە شۆڕجەیانی چی یانەو کەسە کە بتوانێت ئاڵوگۆڕ لە خۆیان دروستکە ئاڵوگۆڕ لە کۆمەلگاکرا دروستکە هیوادارم حرەکەتی بکەم فەرمووی لە ماوەی یەک خولەکدا بۆ بەڕێستان ئەگەر پێم بڵێیت نەمامی ئازادی گەل لە ڕۆژهەڵاتی کوردستان چۆن پێدەگا سپاسدانەکەم سپاسی ئێوەش دەکەم و سپاسی بینەکان و بیسترانیش دەکەم بە بڕوای من گەلی کورد لە کوردستانی ڕۆژهەڵات زۆر زۆر لە ئاستێکی سەرودایە هەر ئەوە کە هەنانابا بۆ توندوتیژی و فەندامنتالیستی ئیسلامی بۆ پێچەوانەی هەنە شوێنی دیکەمان ئەمە خۆی سەرکەوتنیەکە بەڵام ئەوەش بۆ مانایە نیە خاپڵبیندیان هیوادارین هێزەکانمان بتوانن لە ڕێگایەکی سێمەوە بە هاوکاری هەموو لایەنە کوردیەکان بەو ئامانجە واتە نەجات و ڕزگاری ئەو نەتەوە مەزلوومەمان ڕابکەن ئینشەڵا سەرکەوتن دڵنیام کارسەر دەکەوینشەڵا بەڕست کوێستانی سپاس بۆ بەڕستان کە ئەو هەلەتاندا بە ئێمە لە خزمەت بەڕێستان و بینەران و بیسەرانی هێژە خۆشەویستی کۆمارتیڤی دابین سپاس بۆ بەڕێزشتان